سەبارەت بە کار و چالاکیەکانی بەڕێبراییمان بەڕێبراییەتی چاودێری بازرگانی گەرمیان بۆ شەش مانگی ڕابردوو ساڵی 2016 لەلایەن بەشی چاودێرانمانەوە چاودێری و پشکنینی بازارەکانی سنووری داری گەرمیانیان کردووە کە 1380 فرۆشگا پشکنینی بۆ کرا و لە ئەنجامدا ده فرۆشگا بەهۆی بۆنی خۆراکی خراپ و ماوە بەسەرشوو لە فرۆشگاکانیان سزا و غەرامە کران و هەروەها 14 فرۆشگا بەهۆی گرانی نرخ سزا و غەرامە کرا و هەروەها 14 فرۆشگای تر بەهۆی هەڵنەواسینی نرخ سزا و غەرامە کران وی ڕای ئەمە ده فرۆشگا بەهۆی سەرپێچی جۆراوجۆر سزا و غەرامە کران و دو فرۆشگا لە بازارەکان داخران بەهۆی پابەند نەبوون بە ڕێمایەکانی چاودێری بازرگانی گەرمیان و ئەو بڕەغرامەی کەوا لە فرۆشیاران وەرگیراوە کەوا سەرپێچیان کردووە 3,340,000 دینار بووە و هەروەها ئەو خۆراک و خراپ ماوە بەسەرچوانەی کەوا لاین بەڕێبراییمان دەستی بەسەرا گیراوە زیاتر لە 9 تەن بووە و بە لیژنەیەکی تایبەتی بەڕێبراییمان تەلەف کرا. ئەگەر بێت و بەراوردی کەین لەگەڵ شەش مانگی ڕابردوو دەبینین لە 150 سەرپێچیکاران کەمی کردووە و فرۆشیاران ئێستا پابندن بە ڕێمایەکانی چاودێری بازرگانی گەرمیان و لێرەدا دەستخۆشی لەسەر جەم فرۆشیاران دەکەین.